پێویستبانی بۆ باشترکردنی ڕەوشی کارەبا لە شارەکەدا. هاوڵاتیانی شارەکە شەمهەنگاویان بۆ گرنگ وەسفکرد بەمبەستی نەهێشتنی زیادەڕۆیی لەسەر کارەبا لە شارەکەدا. بەمەبەستی ڕێخستنی دابەشکردن و بنبەرکردنی زیادەڕۆیی لەسەر کارەبا و دابینکردنی بە شێوەیەکی یەکسان بۆ سەرجەم هاوڵاتیان، ئیدارەی کەرکووک لە ڕێگەی لیژنەیەکەوە دەستی بە دابەشکردنی پەیوەری کارەبا کرد و بۆ هەر ماڵ و دوکانێکش بڕی چلەم پێر دیاری کراوە. بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای کەرکووکیش ئەم هەنگاوەی بە گرنگ وەسف کرد لە پێناو ڕێخستن و پێدانی وزەی کارەبا. ئاشکراشی کرد بە تەواوبوونی دانانی پەیوەرەکان ڕەوشی کارەبای کەرکووک باشتر دەبێت. ما هەموومان دەرسن بۆ تەوجیه ئەم ماڵانە کارەبا موقیاسی تیانیە، ئەیبەستن بۆ خۆیان بەبێ پارە و بەبێشتیوە، ئەمە هەدیەی خوینی خۆیان. ئەمە چل ئەمپێری دانی هەر ماڵێ قاطع لەگەلی ئەمە بۆ خۆمانش باشە، چونکە نامێنێ زیعات لە کارەبا، ئەیبەستن بە زەیپارە. ئەمە دوایی دوو مانگ وەرەقەی کارەبا دێ بۆ خۆیان، چەند سەرفیان بوو؟ زۆر بوو، پارەکەی زۆرە. کەم بوو؟ باشترە. هاوڵاتیانیش دانانی پێوەری کارەبا لە لایەنی ئیدارەی کەرکووکەوە بە گرنگ ئەزانن بۆ ڕێخستنەوەی دابەشکردنی وزەی کارەبا لە شارەکە. داوایان لە دانیشتوانی پارێزگاکەش کرد هاوکار بن لە جێبەجێکردنی ئەو پلانە. لەوە تشتێکی باشترە، پێشان کارەبا هات ئەجزەکانی زووتر دوا تشتێکی نیزانی تشتێکی حەضاریشە ساکنێ سەعاتمان ببەستن، لەوە باشتر حکومەتنا سەعاتمان ببەستن، یارمەتی لەوە زیاتر چی بکەن. والله بە باشی ئەزانین کە مەمنوونین لەیان بێپارە بموانەکەن، سوپاسیانەکەین. زەخت زۆرە بوو لەسەری ئێستا حەمدوللا باشە، بە جوانی ئیشەکە کیلۆمەترەکە مەزبووتە بێ. بڕی کارەبای دابینکراو بۆ پارێزگای کەرکووک 500 مێگاواتە و بەشێکی زۆری ئەو کارەبایە بەهۆی نەبوونی پێوەر و کۆنترۆڵەوە بەهەدەر دەچێت. بەڵام بە تەواوبوونی دانانی ئەو پێوەرانە گرفتی ناڕێکی دابەشکردنی کارەبا کۆتایی پێدێت و کۆنترۆڵی سەرجەم زیادەڕۆیەکانی سەر کارەبا دەکرێت. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. لەگەڵ وەزارەتی پەروەردەی حکوومەتی عێراق 1654 پلەی وەزیفی بۆ پارێزگای کەرکووک تەرخان کرد، بەڵام تەرخانکردنی ڕێژەیەکی کەم لەو پلە وەزیفیانە بۆ قەزای داخوق نیگەرانی لای دەرچوانی زانکۆ و پەیمانگاکان دروست کردووە و داوا